هەتا کەی ئێمە ئازارەکانمان، هاوارەکانمان، خەمەکانمان، خەفەتەکانمان لە ناخماندا جێ بهێڵین یاخود دەری نەبڕین ئەگەر تەنانەت لەگەڵ خۆشماندا بێ ئەگەر تەنانەت بە چەند فرمێسکێکی کەمیش بێ ئێمە خەمەکانمان دەرنەبڕین لە ناخی خۆماندا بیان هێڵینەوە تا بێت برینەکە گەورەتر بێ قوڵتر بێ دەپرسین ئەمە تا چەندە کاریگەری لەسەر کەسایەتی تاک دەبێت لەگەڵ خۆیدا لەگەڵ کۆمەڵگەدا هەڵچوونی بڕیاردانی هەموومانە چۆن پەیوەست دەکرێتەوە بە توانای کەسێک کە نەتوانێت ئازارەکانی دەربڕێت لەگەڵ کەسێکەدا کە دەتوانێت ئازارەکانی دەربڕێت و خۆی لەوە بێبەش ناکات کە بتوانێت ئەو ئازاری لە ناخیەتی دەری بڕێت. دیارە خاتوو چیمەن محەممەد ڕاهێنەری گەشەپێدانی خود لە هەولێرەوە لەگەڵمانە گفتوگۆیم بابەتەی لەگەڵ دەکەم خاتوو چیمەن سڵاوت لێبێ و بەیانیت باش سپاس بۆی لەگەڵ ئێمە ئامادەیت. بەیانیت باش زۆر سوپاس بۆ ئێوەش. خاتوو چیمەن با من دەستپێک ئەوە بزانم کە دەربڕینی ئەو هەستە ناخۆشانە یاخود ئەو خەم و خەفەتانەی کە لە دڵماندا جێی دەهێڵین تا چەندێک کاریگەری لەسەر دەروونی تاک دەبێت؟ خۆی ئێمە بەداخەوە کە فێر کراوین هەر لە تەمەنێکی بچووکدا کە ئەو هەستانەی کە هەمانە چ تووڕەبوونە چ خەمە چ ئازارە چ بێتاقەتیە چ ترسە ئێمە ئەبێ بیشارینەوە و هەمیشە ئێمە لە تەمەنێکی بچووکا فێر کراوین کە قەیچەکە باشە بی بیگۆڕە بابەتەکە بگۆڕە یعنی ئێمەیان فێر نەکردووە دەربڕین واتای چی یعنی بە ئێمەیان نەوتووە کە خەمێک ئەگەر هەیە ئەبێ دەربڕینی بۆ بکەی، ئازارێک ئەگەر هەیە ئەبێ دەربڕینی بۆ بکەی. بە عەکسەوە ئێمەیان پەروەردە کردووە لەسەر بنەمای ئەوەی قەینا قەینا هیچ نابێ، سبەی باشترە، قەینا هیچ نابێ، مەترسە. بەڵام کاتێک کە ئێمە منداڵین، کاتێک کە ترساین، پێویستمان بەوە بوو کە پێمان بوترێت لە چی ئەترسی، هەست بە چی ئەکەی، خەم لە چی ئەخۆی، لە چی توڕەی، بەڵام چونکە ئەم ئەم شتانە بەرامبەرمان نەوتراوە، یانی ئێستا منداڵی بچوک ببینە کە بە دایکی بڵێ دایە ئەترسم، یەکسەر پێی ئەڵێ نەنا مەترسە کوڕم، مەترسە هیچ نییە بترسێنێ، بەڵام ئێمە بێ ئاگاین لەوەی کە ئێمە وای لێ ئەکەین دەربڕین نەکا لەسەر هەستەکانی و هەموو هەستێک کە هەمانە ئێمە تەبعەن لە ناخمانا هەیە دەرناچێ هیچ هەستێک دەرناچێت یانی چۆن ئێمە بۆ نمونە خۆراکێک ئەخۆین مانای ئەوە نییە بەفیڕۆ ئەچێ نا لە ناخمانایە دەڕوا ئیشێک ئیشەکا لەسەر سیستەمەکان بە هەمان شێوە خەم خەم ئازار ترس هەر کاتێ نەمانتوانی دەربڕین لێ بکەین لە لە ئەوە ئەترسم لەمە ئەترسم لەوە توڕەم ئەوە وام لێ ئەکا ئێمە ئەیشارینەوە و ئەم شاردنەوە ئەبێتە وزە و ئەم وزە بیرکردنەوەکانمان داگیرەکا و مادامێ کە نەرێنییە بە بەردەوام بیرکردنەوەی نەرێنیمان بۆ هێنێ ئەمە ئەمە لە منداڵیەوە ئێمە وا فێرکراوین کە نا نابێ هەبێ ئاساییە هەموومان ئەترسین هەموومان خەمبارین بەڵام ئێمەیان فێرە دەربڕین نەکردووە یعنی ئەمە لە کوێ دەست پێکا لە تەمەنی مناڵیەوە کە ئێمە بە ئێمەیان وتووە ئاساییە قەینا قەینا هەموومان واین هەندێک جار خاتوو وە چیمەن کێشەکە لەوەیە دەربڕینەکان ئێمەیان فێر کردووە کە دەکرێنە ئەبێ قاڵبی بیشارینەوە شەرمەوە بۆ نمونە ئێمەیان فێر کوڕان مناڵان یانی مناڵانی کوڕ لە مناڵیەوە فێری ئەوە دەکرێن کە نابێت بگریت تۆ پیاویت، نابێت بترسی تۆ پیاوی، نابێت خەفەت بخۆیت تۆ پیاویت، لە هەمان کاتدا خانمان هەندێک جار پێی دەڵێن شەرمە تۆ لە هەموو شوێنێ قسەی وا مەکە، لە هەموو شوێنێ ناخی خۆت دەرمەبڕە، یاخود لە هەموو شوێنێ چۆن بڵێی با کەس بە ئازارەکانی تۆ نەزانێت، دەکرێ بە خاڵێ لەسەر تۆ. ئەمانە کاتێک کەڵەکە دەبن خەفەتەکانمان لە تەمەنێکی کەمەوە هەتا گەورە دەبین ئەگەر دەری نەبڕین وەکو چۆن بڵێی خەفەتی بچوک بچوک لە ئاخیرا شاخێک هەر دروست دەکا لە ناو ناخی ئێمەیا دەمەوێت بزانم یانی دەرنەبڕین و یانی ڕێگری کردن لە ئێمە لەوەی کە ناخمان دەربڕین چۆن ڕەنگ دەداتەوە لەسەر کەسایەتی ئێمە بۆ نمونە زۆر جا باس لەوە دەکرێت ئەو کەسانی کە کەتومن کەمترین کات ناخیان دەردەبڕن کەسانێکن کە زوو هەڵدەچن سەرنجی تۆ لەسەر ئەمە چییە؟ خۆی وەک وتت لای ئێمە فێر کراوین کە ئەگەر کوڕە نابێ خەم بخوا نابێ بێتاقەت بێ نابێ بگری چونکە عەیبە طبعا ئەمەش گەورەترین گرفت دروست ئەکا لە ژیانی بۆ چونکە تۆ لێرە وەکو من هەمیشە باسی ئەکەم ئێمە هەموومان بەشێکمان نێرە و بەشێکمان مێیە کاتێک کە تۆ گریان بۆ نمونە وزەی مێیە کە لە پیاویشا هەیە تۆ کاتێک کە بە کوڕەکە ئەڵێی مەگری تۆ پیاوی عەیبە سبەی دووسبەی فێر ئەبێ هەموو هەستەکانی بشارێتەوە و بۆیەش خەڵک ئەبینی بە بەردەوام توڕەن بۆ بۆ توڕەن خۆی توڕەبوون لە چیەوە دێ توڕەبوون کۆمەڵێک هەستە. کە ئێمە نەمانتوانیوە بە شێوەیەکی تەندروست دەربڕینی بۆ بکەین، نەمانتوانیوە بیخەینە ڕوو، چونکە هەموو ئەو هەستانەی کە دێن پێویستیان بە چارەسەرە، هەمووی لە مەرحەلەیەکا کەڵەکە بوونە، بەڵام ئێمە ئیهمالی ئەکەین و پێمان وایە بە ئیهمالکردن و ڕاکردن لەم هەستانە ئێمە ڕزگارمان ئەبێ باشە بین، بەڵام بێ ئاگاین لەوەی خەریکە کەڵەکە ئەکەین وەکو وتت ئەیکەینە شاخ و دواتر بۆ نموونە کەسەکە یەکەم شت کە دەرەچێ لە نێو سیستەمی کەئابەیە یان خەمۆکی. خەمۆکی یەکەم نیشانەی کەڵەکەبوونی هەستی نەرێنییە، لە تەمەنی منداڵیەوە لەگەڵیا هاتووە، بەڵام ئیهمال کراوە، ئیهمال کراوە و گرنگی پێنەداوە، ترس لەسەر ئازار، لەسەر خەم، لەسەر بێتاقەتی، لەسەر هەمووی کەڵەکە بووە و دواتر چی لێ دێ ئەم هەستانە؟ ناچار ئەبێ بە دوای دەرچەیەکا ئەگەڕێ و ئەیکا بە خەمۆکی. دووەم شت، کێشەی جەستەیی، یانی زیاتر لە سەتا 95 ی کێشە جەستەیەکان، بڵێین 90 بۆ 95 زۆربەی هەرە زۆری دەروونییە. لە چیەوە دێن؟ لە کەپتکردن و شاردنەوەی ئەو هەستانە کە زۆر کات ئێمە پێمان وترا بۆ نمونە فڵانە کەس کە قسەیەکی کرد تۆ دەربڕین مەکە وەک وتت فڵانە کەس کە توڕە بوو قەینا تەحەمول بکە فڵانە کەس کە وای کرد تۆ تۆ گەورە بە نەخێر ئێمەیان فێر نەکردووە کە ئەبێ هاوسەنگ بین لە کاردانەوە ئەو کاتێک کە شتێکمان بە دڵ نییە نەیشاینەوە لە دڵمان ئەبێ دانیشین قسەی لەگەڵا بکەین و ڕای خۆمان بخەینە کەسی بەرامبەر بخەینە ڕوو ئێمە ئەوەمان بەدڵ نییە بەڵام ئێمە چی ئەکەین دەچین ئەیشارینەوە خۆمان ئەخۆینەوە لە نێو سیستەمەکە هەڵی ئەگرین و دواتر چی ئەبێ ئەبێتە نەخۆشی جەستەیی ئێستا بۆ نمونە نەخۆشی گورچیلە نەخۆشی گورچیلە لە کوێوە هاتووە بنەڕەتەکەی توڕەبوونە لە توڕەبوونی شاراوە هاتووە بە هەمان شێوە نەخۆشیەکانی جگەر ئەو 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 هەستانە سترەسەی بەردەوامە کە تۆ ئەیشاریتەوە و پێت وایە بە دەرچوونێک و بە نان خواردنێ باشەبی ئەیکاتە کێشەی سەرێشەی بەردەوام ئەیکاتە کێشەی شەقیقە کێشەکانی بۆ منە قوڕگ خودە ئەمانە کێشە ئەوەیە کە پێمان وتراوە بۆ نمونە تۆ غەڵەتی ئێمە نەمانتوانی بڵێین نە من غەڵەت نیم یان یان بۆ نمونە ترساوین نەمان وێراوە لای دایک و باوک بڵێن ئێمە ترساوین ئێمە ئەو هەستەمان هەیە شاردوومانەتەوە دەربڕینمان نەکردو ئەیکاتە کێشە لە غودە لە قوڕگ لە دانەکان لە شان و مل یاخود ئەو کێشانەی کە لە خواری پشت دروستە بێ لە بڕبڕەی پشت ئەمانە کێشەی ترسە لە داهاتوو یعنی ئەمانە هەمووی هەستە بەڵام ئێمە ئەیشارینەوە و مادامێک کە شاردمانەوە بە دوای دەرچە ئەگەڕێ ئەم لە کوێ هەستانە دەری بڕین بە خاتوو فەنا چیمەن ناچێ ئێمە بە فیڕۆ ناچێ خەفەتەکانمان هەیە گریانەکانمان ئەو و کێشەی بە کە لە سیستەم ناخی دەرەچێ ئێمەدایە کەی ئەوەیش و لە دووەم کوێ شت دەری کە بڕین یانی هەندیک جار ئەوەمان بینیوە لە کۆمەڵگا هێندەت بۆیە ناتوانی خۆت بگری خەمەکەت دەرەبڕی کەشی دوای سێرەکەی بە خاڵێک لێت ئەبێ بە خاڵێک یاخود وەکو خاڵی لاوازی تۆ ئەدرێتەوە بە ناوچاوتدا کەواتە لە کوێ خەمەکانمان دەربڕین چ کاتێک گونجاوە بۆ ئەوەی ئەوەی لە ناخمانا هەیە دەری بڕین بۆی لەوە زیاتر کاڵەکە نەبێت. خۆ خۆی وتت وتت ئەیکەنە خاڵی لاوازی بەسەرمان چونکە ئێمە نازانین هاوڕێمان کێیە چکە ئێمە لەبەرەوەی هەستی نەرێنی زاڵە بەسەرمانە ناتوانین هەڵسەنگاندن بکەین بۆ پەیوەندەکانمان ئەو کەسانەی هەستی نەرێنی زاڵە بەسەریانە ناتوان بڵێن فڵانە کەس هاوڕێمە فڵانە کەس هاوڕێم نییە یانی ناتوانێت دیدێکی ڕوئیایەکی ڕوونی نییە چونکە ناتوانێت نزیک بێ لە خۆی لەبەرئەوەی کەڵەکەبوونی هەستی نەرێن دووری ئەخاتەوە لە لە واقعی خۆی لە ناخی خۆی لە دیدی خۆی لە ڕوئیای خۆی باشترین ڕێگا بۆ ئەوی ئێمە دەربڕین بکەین لە هەستی نەرێنی من قەت لەگەڵ ئەوەیا نیم ئێمە لە هەموو شوێنێکا بڵێم من من بێتاقەتم من کێشەی خێزانیم هەیە من وام نەخێر کەسی شارەزا هەیە کەسێک هەیە کە بە کە کە چارەسەرت پێ ئەبەخشێ بەڵام زۆربەی خەڵک کاتێک کە ئەیانەوێ هەستەکانیان دەرببڕن بە دوای چارەسەرا ناگەڕێن بە دوای ئەوەیا ئەگەڕێن خەڵک بەزەییان پێ بێ بەڵام ئەگەر ئێمە ئەوەمان گۆڕی بۆ چارەسەرکردن یانی ئەگەر ئێمە نیەتی یەکەممان ئەوەیە کە تەنها ئەوەیە وەڵاهی کەسی بەرامبەر بڵێ ئۆ گوناحە و بەزەیی پێمان بێت دەرنەبڕینی باشترە بەڵام ئێمە ئەبێ بگەڕێین بۆ سەرچاوەیەک ئامۆژگاریمان بکا بۆ نمونە من ئەمڕۆ هەستام ترسم هەیە کە چووم بۆ بۆ ئیشەکەم ئێ کاتێک کە ئەمەوێ کەسێکی کەسێک بێت گوێم لێ بگرێ ئەبێ کەسێکی دانا بێ کە پێم بڵێ لە چی ئەترسی okay چۆن چارەسەری بکەن چۆن یارمەتی دەرت بێ لانی کەم بتوانێ چارەسەری بکە نەک تەنها ئەوە بێ وەڵاهی چییە من خۆم بەتاڵ بکەم و دواتر هەستەکە بمێنێ ئەبێ چونکە هەست هەموو ئەو هەستانەی کە هەمانە پێویستی بەوەیە کە قسەی لەگەڵا بکەین. زۆربەی هەستەکان پێویستی بەوەیە قسەی لەگەڵا بکەین یانی ئێستا بۆ نمونە بۆ منداڵێک کە لە من لە تەمەنی منداڵێ زۆر لێدانی بینیوە کوڕێک لە تەمەنی منداڵی لێدانی بینیوە ئێستا ئەیبینی بە بەردەوام تووڕێ بۆ چونکە لە منداڵیە. ڕێگەیان نەدا یاخود نەیتوانی دیفاع لە خۆی کا هەستەکا مافەکانی خوراوە بۆیە ئەو هەستە مادامی کە لە ناخیا هەیە ئێ ئێستا بە بەردەوام مافی ئەخورێ چونکە هەستەکەی لەگەڵایە وە تاوەکو زیاتر مافی ئەخورێ تاوەکو زیاتر ئەم توڕەیە لە خۆی و لە دەوروبەر بەڵام ئەگەر ئەگەر دانیشت لەگەڵ کەسێکا بۆ نمونە پێڵێ okay لە منداڵی چی بووە لە چی توڕەی چ هەستێکت لەگەڵایە چۆن ئازادی بکەی لانی کەم ڕاهێنانێکت پێ بدا پێت بڵێ بڕۆ لای ئاو دانیشە بڕۆ وەڕەقە و قەڵەمێ بگرە بڕۆ وەرزش بکە بڕۆ ڕاهێنانێکە بکە بڕۆ بۆ لای دکتۆری دەروونی بڕۆ بۆ لای coach ێک یعنی ئەبێ کەسێک بێ کە نەک بە چاوی بەزەی و قوربانی سەیرمان بکە چونکە زۆربەی خەڵک بەداخەوە ئەوە هەڵەبژێرن تەنها بۆ ئەوەیە کەسی دەوروبەر بزانن کە من ئازارم هەیە. زۆر باشە خاتوو چیمەن، توڕەبوونیش یەکێکە لەو هەستانەی کە ڕۆژانە زۆرینەمان لە چەندین بارودۆخی جیاوازدا ڕووبەڕوومان دەبێتەوە. هەندێک جار ئەم توڕەبوونە کەتمەکرێت، ئەم توڕەبوونە هەڵەگیرێت و دەرناپەڕێنرێ. بۆ نمونە من لێرەدا ستەمێکم لێ دەکرێ، لێرەدا ناتوانم یانی دیفاع لە خۆم بکەم، بەرگری لە خۆم بکەم یاخود هەندێک جار هێندەت بۆ دێ بە شێوازێکی توڕەبوون، بە شێوازێکی نادروست ناخت دەرئەبڕی. سەرنجت لەسەر ئەمە چییە خاتوو چیمەن؟ خۆی بۆچی ئێمە تووڕین لەبەرەوەی تووڕین سەرەتا لە خۆمان بەڵام خەڵک پێی وایە ئێمە تووڕین لە خەڵک ئێمە تووڕین لە خۆمان ئێمە تووڕین لەبەرەوەی ئێمە نەمانتوانی ئەو شتانی کە ئەمانە بەدەستی بێنین ئێمە تووڕین لەبەرەوەی نەمانتوانی فڵانە کەس کاتێکە غەدری کرد دیفاع لە خۆمان بکەین ئێمە توڕەین چونکە لە تەمەنی منداڵیە کاتێک کە دەرکراین لە گروپی هاوڕێتی نەمانتوانی بڵێین نا تکایە من قبوڵ بکە ئێمە توڕەین لەبەرئەوەی ئێمە بۆ نمونە شتێکی خراپمان بەرامبەر کرا چ دەستدرێژی بێت چ هەرچێک بێت لە تەمەنی منداڵیە نەمانتوانی بڵێین ئەمە قابیلی قبوڵ نییە چونکە لاواز بووین و کەس نەبوو گوێمان لێ بگرێت شاردمانەوە. هێندە توڕەبوونەکەمان بەرامبەر بە خۆمان زۆرە، زۆر کات چیەکەین لەبەرئەوەی کەڵەکە بووە هەڵیەڕژین بەسەر دەوروبەرا. ئەبینین کاتێک کە لە تەکسیا سەرەکەوی خاوەن تەکسیەکە ڕەنگە تۆزێک شتێکی لێ بێ یان درەنگ بڕوات ئەبینی کابرا لە پشتەوە توڕە ئەبێ خۆ لە بنەڕەتا لە ئەو توڕە نییە لە بنەڕەتا کەڵەکەیە یان توڕەبوون شتێک نییە لە ناکاوە دەرچێ لە ناکاو من توڕە بم دەست بکەم بە هاوار و دژایەتی بکەم و لێدان بەکاربێنم نا شتێک هەیە لە ناخما وە هەموو ئەو کەسانەی کە توڕەن لە بنەڕەتدا خۆیانیان پێ قبوڵ نیە داهاتویان پێ قبوڵ نیە ئێستایان پێ قبوڵ نیە ئامانجیان پێ قبوڵ نیە واقعیان پێ قبوڵ نیە ئیشەکەیان ڕەتەکەنەوە ژیانیان ڕەتەکەنەوە هاوسەریان خێزانیان هەموو شتێکیان بەدڵ نیە چونکە ئەگەر کەسێک ژیانی بەدڵ بێت هەرگیز ناگاتە ئاستی توڕەبوونێک کە ببێتە هۆی ئازاردان بۆ دەوروبەر وە خۆیشی چونکە ئەو کەسانەی هەمیشە ئەڵێم ئەو کەسانەی کە توڕەن لە چیرۆکی خەڵکدا دەژین یعنی ئێستا کە من توڕەم ئەچم ئەبمە دروستکەری چیرۆکی خەڵک لەبەرەوە من خەریکە خۆمە کوژم خەریکە خۆم ژەهراوی ئەەکەم خەریکە خۆم ئازارە دەم بەڵام ئەگەر من هات و و دانیشتم لەگەڵ خۆما بە ڕاستگۆیانە لەبەرەوەی زۆربەی خەڵک لە ڕووی هەستەوە لاوازە زۆربەی خەڵک لە ڕووی هەستەوە لاوازە بۆیە ناتوانێت لەگەڵ خۆی دانیشێ ئێستا پێی بڵێ بە فڵانە کەس بڵێ کەسێک توڕەیە بڵێ بۆ توڕە ئەڵێ فڵانە کەس وای کرد ئازایە بۆ بیرکردنەوە بەڵام ئەگەر بیخەیتە ڕوو پێی بڵێی ئەی تۆ لاوازە چونکە خەڵک ناتوانێت لەگەڵ خۆی دانیشێ دانیشە لەگەڵ خۆتا بڵێ بۆ توڕەم ئەبینی یعنی ئەگە قەڵەم وەرەقەی بگرێ بنووسێ بۆ توڕەم خۆی شۆکە بێ لەسەر ئەو وەڵامانەی کە ئەینووسێ یعنی ئەبینی هەندێ وەڵام نووسی ئەڵێ بەڕاستی من بەوە توڕەم یعنی توڕەم لە منداڵەکانم بەڵام لە بنەڕەتا من توڕەم لە بەرەوەی لە منداڵی خۆشەویستیم خۆشەویستیان بە من نەبەخشی لە منداڵەکانم ئەدەم چونکە لە منداڵی لە من دراوە یان شتەکان هەمووی عمقی هەیە هەمووی قوڵایی هەیە باشە خاتوو چیمەن ئەم کەسانە خەتابارن یاخود بە شێوەی سەتحی حل ناکرێن هۆکارەکەی دەگەڕێتەوە ئیلا بۆ ئەبێ لەگەڵیا سەختی دانیشی. ژیان بۆ فشاری کۆمەڵگا ئێمە دەتوانین ئەم کەسانە خەتابار بکەین؟ خۆی ئەزانین چۆنە ئێمە ئەگەر لە منداڵی شتێکمان بینیوە خۆ ئەو کەسانەی کە بوونە هۆکاری دروستبوونی هەستی نەرێنی ئەوان تاوانبارن خۆ ئەوان کەسێکی بێتاوان نین بەڵام بەڵام ئێمە کاتێک کە درکی پێ ئەکەین بەو هەستە نەرێنیە کە هەمانە ئەبێ ئیشی لەسەر کەین چونکە ئەگەر ئێمە دانیشتین و بڵێین وەڵاهی خەتای فڵانە کەسە ئێمە دائەنیشین لە بازنەی تاوانبارکردن ئێمە ناچینەوە ناگەڕێنەوە بۆ ئەوەی توڕەبوونەکانمان ترسەکانمان خەمەکانمان چارەسەر بکەین ئەچین چی ئەکەین زیایەکەین چونکە ئەڵێین ئێمە بەرپرسیار نین. ئێمە ئەڵێن بەرپرسیار نین چونکە ئەگە گەشتینە تەمەنی 21 ساڵ و هەستێکی نەرێنیت هەیە ئێستا تۆ بەرپرسیاری لە چارەسەرکردنی نە دایکت بەرپرسیار نە باوکت نە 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 مامۆساکەت کە لە تۆیدا نە تازە ئەوان کردیان ئەوان تاوانبارن بەڵام ئایا بە دەستی تۆیە هەڵی ئەبژێری کە تۆ دانیشی بە بە بەم هەستەوە هەموو تەمەن بڵێی خەتای باوکمە یان دایکم یان ئەبێ هەڵی بژێری من بەرپرسیارم کەچی ڕەنگە زۆربەی خەڵک بەرپرسیارەتی هەڵنەبژێرن. باشە ئەی گریان چی؟ خاتوو چیمەن گریان چۆن ڕۆڵ ئەبینێ لەوەی کە ئەوەی لە ناخماندایە دەری ببڕین هەندێک جار یانی ناتوانی قسەکەیت ناتوانیت ئەو شتەی لە ناختدایە دەری بڕی ئیتر هەر فرمێسکەکان ئەیەتە خوارەوە بەرچاوتا گریان ڕۆڵ ئەبینێ؟ گریان ئەتوانم بڵێم هێندە هەست کەڵەکە بووە جەستە هاوار ئەکا ئەڵێ تکایە دەرچەیەکم پێ بدەن بۆی ئازاد بم یانی وەکو وایە جەستە هاوارەکە ئەڵێ بەسە نەما و گریان بەسوودە لە لەو حاڵەتانە چونکە ئەگە گریان نەبێ ئەگەری هەیە بیکاتە نەخۆشی جەستەیی ئەگەری هەیە بیکاتە panic attack attack یان بیکاتە هەر کێشەیەک هەر نەوبەتێک کە لە جەستەیا دروستە بێ بۆیە گریان بەسوودە لە لە هەندێک حاڵەت کە گەشتە ڕشتنی هەستی نەرێنی بەڵام بەڵام ئازادی ناکا بە تەواوەتی یانی وەکو وایە تۆ کوپێکت هەیە پڕە ئەو کوپە پڕە ئەو کوپە بە گریان یەک تۆزی لێ بەتاڵەکەی بەڵام هەر کوپەکەت زۆرە ئەو ئەو هەستە کە تێدایە بەڵام کەمی ئەکاتەوە گریان هەستی نەرێنی کەمەکاتەوە وە ئەو کەسانەی کە ناگرین زووتر نەخۆشەکەون و بۆیەش پیاوان لە وڵاتی ئێمە زووتر نەخۆشەکەون و زووتریش ئەمرن لەبەرئەوەی ڕێگەیان پێنەدراوە بگرین لەبەر ڕێگەیان پێنەدراوە بڵێن ئێمە خەمبارین ئێمە بێتاقەتین یەعنی نەیان هێڵاوە دەربڕین کەن بۆیەش زووتر نەخۆشەکەون و کاتێک کە نەخۆشەکەون زۆر بە قورسی نەخۆشەکەون. خاتوو چیمەن باڕت بکێشم بۆ ئەوە پێت وانیە یانی هەندێک کەس هەبن لە دەوروبەرماندا بە گریانەکانمان بە ئازارەکانمان دڵخۆش بن یانی چێژی لێ ببینن؟ هەمیشە هەمیشە کەسانێک هەن حەز ئەکەن ئازار بکێشین یعنی هەمیشە دەوروبەرت پڕە لە کەسانێک کە ئەیانەوێت تۆ بکەوی شکست بێنی لە ژیانا دواکەوی بگری خەمبار بی جیا بیتەوە ڕەنگە هەندێک کەس بگاتە حاڵەتی ئەوەی چێژ لەوە وەرگێ کە بمری یعنی ئێمە بە بەردەوام دەوروبەرمان پڕن لە کەسانێک کە دژایەتی ئەوە ئەکەن کە ئێمە خۆ دڵخۆش بین بەڵام جیاوازی ئەو کەسانە یعنی ئەم ئەم کەسانەی کە ئەو شتانیان بەرامبەرەکرێ دوو جۆر کەس هەیە یەکێکیان دیقەتیان ئەدا ئەڵێ ئۆ فڵانە کەس ڕقی لێمە ئا فڵانە کەس کاتێک کە دڵخۆشە من حەسوودیم لێ ئەبا یان ئۆ کاتێک کە دڵخۆشە بم ئەچێ تەعلیقم لێ ئەدا وە جۆرێکە هەیە ئەڵێ چی ئەکەن با بکەن من بۆ خۆم ئەژیم بۆ خۆم ئەژیم چونکە ئەو کەسانەی کە هەڵەبژێرن بۆ خۆیان بژین و گرنگ نەبێ بە دەوروبەریان ئەزانن کە دەوروبەر هەمیشە پڕە ئەزانن کە دەوروبەر هەمیشە کەسانێک هەن لە ئامانجیان دوورن، لە ژیانیان دوورن، ژیانیان خۆش ناوێ و و هەوڵ نادەن بەرپرسیارەتی هەڵگرن و چی ئەکەن؟ حەسوودی بە خەڵک ئەبەن، حەزەکەن تۆ نیعمەتەکانت کەم بێتەوە. بەڵام ئێمە ئەبێ ئێمە هەمیشە وتمە ئەو لایەنە هەڵبژێرین کە خەڵک گرنگ نەبێ بەلاتەوە. بژی تا فول یانی ژیانت بکە فول فول و و گرنگ نەبێ ئەو کەسە دژایەتی ئەکا سووکایەتیت پێ ئەکا گرنگ ئەوەیە تۆ بژیت و ڕەئی ئەوت لا گرنگ نەبێت. زۆر باشە کەواتە لێرەوە دەڵێم کە کەی بە پەیوەندەکانمان بڵێین تا ئێرە و تەواوی تر بۆم کەسانی کە لە دەوروبەرماندا بە گریانەکانمان چێژ دەبینن بە خەم و خەفەتەکانمان ئەوان چێژی زیاترە بینین کەی پێیان بڵێین تەواو. زۆر باشە بێ یانی زۆر باشە بێت. بەڕای من زووترین کات پێیان بڵێ تەواو هاوڕێیەک یعنی بەڕای من ئەگەر هاوڕێیەک دڵخۆش بێ بە ئازارێکم یان ناڕەحەتیەکم هەرگیز ئەمە هاوڕێ نییە بەڵام ئێمە فۆبیامان هەیە نێو کۆمەڵگا نابێ هاوڕێ بەجێ بێڵین نابێ فڵانەکە دەستی هەڵگری هەمیشە هەمیشە ئەبێ ئێمە ئامادە بین خەڵک لە ژیانمان دەرچن کەسێک یعنی ئەگەر کەسێک لە ژیانما هەبێت هەر کەسێک بێت حەسوودی ببا لە سەرکەوتنەکانم نەبوونی ئەم کەسە من سەرەخا لە ژیانا یانی من چ پێویستم بە وزەی کەسێکە کاتێک کە سەیرمەکا تەعلیقەدا بەڵام من ئەچم بۆ ماڵی کاتێک کە سەیرمەکا حەسوودیم پێ پێ با بەڵام من ئەچم بۆ لای چ پێویستم پێیەتی لە ژیانا باشە نەبوون و بوونی ئەم کەسە چ شتێک لە ژیانە جیاوازەکە و و من ئەو ئەو شتاڵێم هەمیشە ئەو کەسانەی کە هەستی شایەن بوونیان هەیە بۆ شتە جوانەکان ئەم جۆرە کەسانە لە ژیانیان دەرەکەن. ئەم جۆرە کەسانە وەکو ژەهر وان چونکە پێیان نازانی یانی تاقی بکەنەوە ڕۆژێ ڕۆژان بکەون بزانە چەند دڵخۆشە بن یانی هەندێک کەس هەیە ئەبێ بڵێ stop هەر کاتێک ئەتوانی بۆ نمونە ئەگەر کەسێک نزیک بوو فرسەتی دووەمی بدەیتێ دەرفەتی دووەمی پێ بدە okay بەڵام لەگەڵ ئەوەیانیم هەرگیز کەسێک کە بە ئازارەکان دڵخۆش بێ لە ژیانتا بیهێڵیتەوە بڵۆکی بکە بڵۆکی بکە و ژیان بە با بە خاتوو شێوەیەکی چیمەن ئیسراحەت پێیان بکەوە. بڵێین هەر زارەکی پێیان بڵێین تەواو تۆ بەرژەوەندی منت ناوێت تۆ خەفەت و خەمی منت ئەوێت لێرەدا تەواو یان بە مامەڵەکانمان بە هەڵسوکەوتەکانمان خۆمان سنوورێکیان بۆ دابنێین. جوانە ئەو وشەی سنوورە جوانە چونکە بۆچی ئەسڵەن دەوروبەر بۆچی دەوروبەر بە کەیفی خۆیان ئێمە بەکارهێنن بۆچی دەوروبەر غەدرمان لێ ئەکەن بۆچی دەوروبەر حەسودیمان پێ بن چونکە ئێمە سنوورمان نییە بۆیان هیچ سنوورێکمان نییە سنوورەکانمان کراوەن بە کەیفی خۆیان دێن قسە ئەکەن ڕەفتارەکەن دەبەن لە ناخمان فڕە ئەدەن لە ناخمان گرنگترین شت ئەوەیە کاتێک کە زانیت کەسی بەرامبەر وەڵاهی لە مەسڵەحەتی منی ناوێت و هەستەکەی کە دژایەتی ئەکا یەک تۆز بکشێرەوە ڕەسمی بە لەگەڵیا لە ناکاوە نا ناکرێ لە ناکاوە ئەگەریش پێت کرا بڵۆک بکە بڵۆکەکە بکە بەڵام یەک تۆز بکشێرەوە دواوە هەوڵ بدە فێری سنووری کە ئەگەر زانیت بە دانانی سنوور ئەم کەسە گۆڕاوە باش بوو لەگەڵتا okay بەو شێوە بمێنەوە لەگەڵیە بەڵام هەر کەسێک کە ئازارمانی دا ئەبێ یەکسەر نیشانەی پرسیار لەسەر دابنێین، ئەبێ بزانین چۆن تەعامولی لەگەڵا بکەین، بە چ شێوازێک و چۆن و تا چ حەدێ بیڵین بێتە نێو ژیانمان. خاتوو چیمەن هەندێک جار موجامەلە ئەکەین یانی کەسەکەی بەرامبەرمان هەڵەیەکی بەرامبەر کردووین مافێکی ئێمەی خواردووە کە پێمان ئەڵێ تۆ ئۆی ببورە نەمزانی ئەوەم کردووە نەمزانی تۆ پێت ناخۆشە یان شتێ تۆ بە موجامەلە ئەڵێی قەیچەکە گیانەکە بۆ کەی کێشەیە ئەمانەش ڕوئەیەن یانی یانی لێرەیا سەرنجت چییە؟ ئێمە هەتا کەی ئەو هەڵسوکەوتە ناشرینەی کە بەرامبەر ئێمە کراوە ڕەدی نەینەوە، پێی نەڵێین کە تۆ لێرەیا هەڵەت بەرامبەر من کردووە، بگرە ڕێی بۆ خۆشەکەی کە جارێکی تریش هەڵەت بەرامبەر بکاتەوە. کەسی لاواز هەمیشە ڕێگا ئاسانەکە هەڵەبژێرێ کەسی لاواز ڕێگای ئاسان هەڵەبژێرێ ڕێگە ئاسانەکەش ئەوەیە بڵێ یاڵا هیچ نەبووە قەینا پێت ناوە بە جەرگی من okay یعنی چی بووە لەبەرەوەی توانای ڕووبەڕووی نییە یەکەم دووەم لەبەرەوەی عورفی کۆمەڵگا پێڵێ تۆ لێبوردە بە بەڵام پێیان نەوت نەوتووە یعنی کۆمەڵگا بە ئێمەی نەوتووە کە لێبوردەیی لە دڵەوەیە لە دەمەوە نییە لێبوردەیی لە ناخەوەیە لە دەمەوە نییە ئەو کەسەی کە هەڵەیەکی کرد بەرامبەری یەکسەر دانیشە لەگەڵیا چ پێویستە کا تۆ تەقەبولی بکەی مادامێک کە ئەو توانای ئەوەی هەبوو مادامێک کە ڕووی ئەوەی هەبوو تۆ بشکێنێتەوە بەڕای من یەکسەر ئەبێ ڕووبەڕووی بوەستیتەوە چونکە ئەگەر هات وە تۆ لە پەیامی ئەم کەسە تێنەگەشتی و و تێنەگەشتی کە ئەم کەسە ئەبێ چۆن تەعامولی لەگەڵا بکەم بە دەیان کەس بەو شێوە دێنە ژیانت ماف دەخۆن لەبەرئەوەی تۆ ئاسانی تۆ کەسێکی سنوورەکانت بە ئاسانی ئەتوانین تێیپەڕێنین یان ئەتوانین بیشکێن و بێینە ژوورەوە بۆیە ئەم کەسانە هەر ئەم کەسانن کە لە ژیان دوامان ئەخەن چونکە ئەو کەسانەی کە بەهێزن ژیان بۆیان ئاسانە و ئەو کەسانەی کە بەهێزن هەموو کەس ناتوانێت سنوورەکان تێپەڕێن لەگەڵیانە هەمیشە کەسانێکی بەڕێزن و دیفاع لە مافی خۆیانەکەن بەڵام ئێمەیان تێگەیاندووە کە ئەگەر هات و تۆ داوای مافی خۆت بکەیت تۆ کەسێکی خراپی تۆ کەسێکی خۆپەرستی ئێمە ئێمە وا پەروەردە کراوین یعنی بەداخەوە کە پێمان وتراوە نا داوای مافت نە قەینا هاوڕێتە قەینا کچی مامتە قەینا قەینا نییە قەینا نییە تۆ لێرە کە لە زەویت تۆ ئەبێ شەڕ بوەستێنی هەندێ جار ئەرکت ئەوەی شەڕ بوەستێنێ مانە شەڕن لە زەوی ئەمانە بەشە تاریکەکەی زەوین ئەبێ بیان وەستێن لە حەدی خۆیان چونکە ئەگەر تۆ نەیان وەستێنی کێیان وەستێنێ یعنی کاتێک کە خراپێکت ئەکەن بەرامبەر ئەبێ بڵێی نەخێر ئەوە خراپ بوو دانیشە باشە خاتوو بۆم چیمەن ئەمە ڕوونکەوە بۆ بۆ ئەوەی ناگەڕێنیتەوە کە ئێمە نەیشاریتەوە لە فۆبیای کۆتای ئێمە تەنیاییمان هەیە بەرنامەکەمان لەسەر یانی چیە کە کەسێک لەسەر بەرامبەرت شاردنەوەی هەڵە هەستی ئەکات نەرێنیە. بۆ نمونە لە شوێنی کارەکات ناتوانی پێی بڵێی کە تۆ هەڵەت کردووە لە ترسی ئەوەی کە بەیانی بێیتە سەر کارەکەت هاوڕێیەکت نەبێت ئەمە بۆ خۆی فۆبیای تەنیایی نییە؟ خەڵک ئێمە ئێمەی مرۆڤ حەزمان لە گروپە یعنی حەزمان لەوەیە لە ناو گروپ بژین بینیوتە یعنی لە ئاژەڵیشا هەیە حەزی لە گروپە حەزەکان ناو گروپەوە بێ بۆیە تەنیایی ئەکرێ بڵین مەترسیدارترین هەستە بۆ مرۆڤ. خۆی مەترسی نییە بەڵام بۆ خۆی مەترسییە بۆچی؟ چونکە لە منداڵی کۆمەڵە شۆکێکی هەیە ئەو شۆکانە پەیوەندی بە جێهێشتنەوە هەیە یعنی ئێستا ئەبینی کچێک لە منداڵی باوکی جێهێشتەوە سەفەری کردوە بۆ دەرەوەی وڵات ئەم کچە لە گەورەبوونا ئەگەر ئەو کەسەی کە خۆشی ئەوێ لێشی بدا قبوڵی ئەکا بۆ لەبەرئەوەی ئەو ئازارە وەکو مناڵ بوو چەشتی ئێستا نایەوێ دوبارە بێتەوە بە شێوەیەکی نا ئاگا بە هەمان شێوە هاوڕێ ئەبینی کچێک لە قوتابخانە یان کوڕێک لە قوتابخانە مەجموعەی گروپ بوونە بەیەکەوە ئەها گروپە بەهێزەکان هەن ئەم دەرکراوە وتویانە تۆ هاوڕێ ئێمە نیت ئێستا هەموو شتێک ئەکا بۆی خەڵک لەگەڵیا بێ یعنی ڕەنگە دەعوەتیان ئەکا هەموو ڕۆژێ دەڕوا ماڵیان بۆ پاکاتەوە دەیان با ئەیان گەڕێنە شتیان بۆ ئەکڕێ دیاریە بەس بۆ ئەوەی جێی نەهێڵن و هەر ئەم کەسانە لە کۆتایدا جێهێڵرێن ئەم کەسان لە کۆتایدا چونکە چونکە ترسیان هەیە لە جێهێشتن و هەموو ئەو شتانەی کە ترسمان هەیە بەرامبەری دێتە دی. زۆر باشە خاتوو چیمەن محەمەد ڕاهێنەری گەشەپێدانی خۆت سوپاس بۆی لە هەولێرەوە لەگەڵمان بووی خاتوو چیمەن. سەرچاوان خۆشحاڵ بووم لەگەڵتان بووم. سپاس خاتوو.